چالاکی و فیستیوالەکان بە بۆنەی دوانزەهەمین فیستیوالی ئازادی نوروز لە شاری هەولێر بەردەوامە. جەمالیات فۆتۆگرافەرێکی بە زمانی شاری هەولێرە. هەروەک خۆی دەڵێ عاشقی هەولێری پایتەختە. دیمەنە جوانەکانی پایتەخت و پرسیارکردنی گەشتیاران لەسەر شوێنە جیاوازەکانی هەولێر وای کردووە لە چالاکیەکی تایبەتدا چەندین گۆشەی جیاوازی هەولێر نمایش بکات. پەرشاری هەولێر بە بەردەوامی وێنەی هەولێر دەگرم. بەخۆشم کەسێکم عاشقی هەولێرم بەڕاستی. بەڕاستی هەولێر ئاوەدانێکی یەکجار زۆری بەخۆ بینیوە. وێنەکانیشم بە بۆنەی فستیڤاڵی هەولێر بەشداریم کردووە. هەر ئەمڕۆ ڕۆژی هەینی بەشداریم کردووە. وێنەکانم زیاتر پایتەختی هەولێرە. خەڵک زۆر لێرەیە، گەشتیارێکی زۆر هاتوونە، هەم حارەبە، هەم لە ئێرانە، هەم لە شارەکانی کەش هاتینە کە دەبینن بۆنم لە وێنەیەکی سروشتی کوردستان دەبین کە تازە پرسیاریان لێکردم ئەو وێنە سروشتی کوردستان لە چێ جیراوە، لە چ شوێنەکە خەڵک دەوێت سەردانی ئەو شوێنە بکە بە تایبەتی. بەڕێوەچوونی فیستیڤاڵ و چالاکیە جۆراوجۆرەکان لە جەژنی نوروز نزیک دەبێتەوە. ئەمساڵ جیاوازە ساڵانی ڕابردوو هاوڵاتیان بە گرووتنێکی زیاترەوە بەشداری چالاکیەکان دەکەن بۆ پێشوازیکردن لە جەژنی نەتەوەیی نەورۆز. گەشتیارێکی زۆریش بۆ بەشداریکردن لە جەژنی نەورۆز ڕۆیان لە هەرێمی کوردستان کردووە. پارێزگاری هەولێریش دەڵێ ئامادەکاری تەواو کراوە لە شاری هەولێر بۆ پێشوازیکردن لە گەشتیاران کە لە ناوەڕاست و خواروی عێراقەوە هاتوون. لێژنەی ئەمنی پارێزگا کۆبووینەوە لەوەی کە ئامادەکاری لە هەموو ڕۆکانەوە کرا، جگە لەوەی کە لە بۆ خۆمان و خەڵکی شار وەکو ئەوەی کە لە ڕۆژانی پشوو گەشت و سەیران هاتوچۆی هاوڵاتیان چوونە دەرەوە و پاراستنی سەر و ماڵیان و تیمەکانی تەندروستی بەرگری شارستانی هاتوچۆ پۆلیس ئاسایش ئەوانە هەموو پلانی داڕشترای لەوەی کە لە پێناو ئاسانکاری لە پێناو گەشتێکی خۆش و سەیرانێکی خۆشی هاوڵاتیان ئەو کارانە ئەنجام بدرێتن. لەگەڵ ئەوەشدا پێشبینیمان وایە گەشتیارێکی زۆر ئەمساڵەکە سەردانی هەولێری پایتەخت دەکەن، چ لە شارەکانی خواروو ناوەڕاستی عێراق، چ لە شارەکانی دیکەی هەرێمی کوردستان، تەنانەت لە بەشەکانی دیکەی کوردستانیش گەشتیارێکی زۆر پێشبینی دەکرێتن سەردانی هەولێر بکە. ئێمە لەو ڕۆوەش هەرچی ئاسانکاریە پێشکەش کراوە و بازگەکان ڕاست پێدراون، جگە لە ئەرچی ئەمنی خۆیان کە کارەکانیان زۆر بەباشی بەڕێوە دەبن، چ پێویستییەک لەوەی کە ئاسانکاری لە بۆ گەشتیاران بکرێتن، لەوەی لە خزمەتی گەشتیاران دابین، بە ڕووی گەشتەوە پێشوازیان لێ بکرێتن لە هەولێری پایتەخت، لە سەیرانگەکانی هەولێر گەشت و سەیرانی خۆیان بکەن. ئامادەکاریەکان هەمووی بە ئاراستەی ئاسانکاری لە بۆ خەڵکە کراوە. لە یازدە هەزارەوە چالاکی و فیستیڤاڵەکان دەستیان پێکردووە و تاوەکو ئێستا 23 چالاکی جۆراوجۆری پێشانگەی شێوەکاری و فۆتۆگرافەری و کۆڕی بەستە و حەیران و چەندین چالاکی تر بۆ پێشوازیکردن لە جەژنی نەتەوەی نەورۆز بەڕێوەچووە. شەیمە بایس کوردستان 24 هەولێر.